من شاپور ئەورامی زایشێ ساڵ 1345 محلێ سەر تەپۆڵە کوچەر دەڵانم لەدایک بوونم لێنا بووگە و لە مناڵیە و نێژم ئەلاخەم بەم کارە بووگە باوکم دەست پێگرت ئەمیبر بۆ خیابان شاپور دوکان ئاە تەقەڕوبی ڕفێقی بوو ئیتر ئەوان نازوکار بوو ئەوان چەند نەفەر پیرەمەرد و هاوسن و ساڵخۆی ناو دوکانە خەریک کار بوون ئێمەش ئەچوینێنە ئەلاقەمان بەو کارە بوو ئیتر یەواشیەوە زۆر ماڵ و باوکم چۆن شاگریان گلە و ناداوە و زەمانە ئیتر وتیان دێ باش ئەم کوڕە تاوسانگەراگە دەرسی نییە بێتە دوکان ئێمە ئیتر لە ساڵ لە 10 ساڵێکیە و لە سندە ساڵێکیە لای ئاڕەشی تەقەڕوبیەوە بووین تا ساڵگەرێکە بوو بە 64 ئیتر بە جۆرێ وای پێشاد بنەزەرەوە حکوومەت فتوایدا کە تەختە و شەترنج حرامە کار خەب وەلی ئەو سواکار قەیمیگەرە کە چۆن جەرگیان لەبانە و کارە و سوزیە و تەختیان هەڵ نەپێچا هاتن شەترنجیان دروستە کرد دوایەوە ئەسایان دروستە کرد کیفیان دروستە کرد یەغانیان دروستە کرد بە شۆنیە خرخاڵ ژنانە ئەم شتە ئەمە یانە دروستە کرد جێگە سکار قوتو سکاریان دروستە کرد یەواشیەوەش بەلەوە جەنگەران و عێراق تەواو بێ دوارە و نەزەیان ئەوەز بوو فتوایاندا کە بەڵێ شەترنج قمار نییە ئازاد بوو دوار ئەم کارە ڕەونەقی گردەوە ئێمە دوارە لە ساڵدە 1968 دەستمان کردەوە بە کارە دروست و حەساوی ئیتر تاو لەو زەمانەدا ئێستا ئێدامە وەلی من ئایسیشار خۆم بە شاگرد دەزانم بە ڕێز و حرمەتیش مەست بە تواو ناز و کارەکان وا هەندەم کارە چۆن کاری پرتاقەتە کارێ سەختە تاقەت فەرساز زەحمەتی فرێکی گەرەکە مەسەن ئایسە بووە سەر تەختە وەلی مەسەن ئەوانە وا ڕفێ خۆ من هاوکار خۆ من لە ماڵە کارەکەن کارەکان فرەتر ئەوەسە تێ مەسەن دەبان گەرە زەریفترە و کارەکە مەسەن کەوچک دروستەکەن کاسە دروستەکەن یا بە فەرز وەنەدی دروستەکە وەنەدیگە چونکە من نمونونەکەیم هاوڕگە لە فرسەدێکە لە خۆمەتیان نیشانیان کە بزانن کارەکە هاکوێن ئەم کارە جابێ زیوەراڵا ژنانەز کە جاران یەک تەبەقە دروستیانەکە لە ناوە چەند چینیان پێدا من هاتم بەرەکسم کردە و کرمەسە حاڵەتێوە کومیدی بچکلایەنە و بوچک کە سێدانە دەرگای هەست و لەبانە ئاوا بازەوێت ئەمە تەرناوەکەیە جێگە زیوەراڵاتێکە کە ژنگەرەتان وەختێڕنە دەرەوە بۆ مەراسمێکەچن بۆ جەژنێ شاییکەچن ئەو شکەرەوە لە بەردەستیانە لێرای نەدەست شتێکیش وا گەرەێکیانە دێتر لێ سوادەکەن سێدانە کەشاوی هەست بە گشتی کولەر لە 0 تا 100 و کار خۆمە و هین خۆمە فقط مۆردی کە لێرا هەست ئەمە گشتی بەگوێز دروست بووگە